پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت ما من ملك مقرب ولا سماء ولا أرض ولا رياح ولا جبال ولا بحر إلا وهن يشفقن من يوم الجمعة حديثك صحيح ئەو مەلایکانەی کە لە خوا نزیکن عەرشی خوایان هەڵگرتووە ئەو مەلایکانەی کە لە خوا زۆر نزیکن وەکو جوبرەئیل و میکائیل و ئیسرافیل و مەلەک الموت سەلامی خوای لەسەر بێ هەموو مەلایکە نزیکەکان لە خوا هەموو مەلایکانی تریش بە هەمان شێوە ئەمانە مەلایکە دەفەرمێ ئاسمان هەر حەوت تەبەقی ئاسمان ئاسمان خۆی خودی خۆی وە زەوی خودی خۆی بایەکان ئەو بایە کە دێت ئەو بایانە کە هەموو بایەکان هەموو جۆرەکانی با و شاخەکان پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم و بەحرەکان ئەو بەحرە گەورانە کە دەیبینی هەر هەمویان ڕێ نەچێترسن لە ڕۆژی جومعە ئێستا ئەمڕۆ و هەموو جومعەکانی تر شاخ ئەرز و ئاسمان، بەحر، هەموویان دەترسن لە ڕۆژی جومعە. بۆچی دەترسن؟ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه و لەو کاتێک کە دنیا ڕۆژ ئەبێتەوە هەتا خۆرەکەوی هەمویان دەترسن، ئەڵێن ڕۆژی قیامەت نەک ئەمڕۆ بێ. کە خۆر کەوت ئەڵێن بەخوا ئەمڕۆ قیامەت نییە، ئەم جومعەیە قیامەت نایە. من و تۆش هەڵەسین جومعە ئەوەی خوا پێی ناخۆش بێ ئەنجامی ئەدەین. کوا ترسی ئێمە؟ کوا تەقوای ئێمە؟ بەحرەکان بەو گەورەی و زەخمی خۆیانە هەموو جومعەیەک لە ترسانەدا خۆر ئەکەوێت لە ئینزاران شاخە سەختەکان ئەرز و ئاسمان بە گەورەی خۆی مەلایکە نزیکەکان لە خوا دەترسن لە ڕۆژی جومعە هیچ عەزابێکیشان لەسەر نییە و محاسبەیشان لەسەر نییە من و تۆی نەگبەتیش لە خۆمان بای بنە چوار کات نوێژمان کردووە با بە خۆماندا بچینەوە تەقوای خوا بکەین قیامەت زۆر لەوە سەختترە چونکە لە ڕۆژی قیامەتا بەخوا دەزانین چەنێ خەمسارد بووینە جومعەش لە ڕۆژی قیامەتا دێ بۆیە کاتێک کە خۆر کەوت ئەو کاتە ئەرز و ئاسمان و شاخ و بەحر و باو هەموو شتێک دەڵێن ئەم جومعەی قیامەت نایە چونکە خۆر لە خۆر هەڵاتەوە خۆر ئاواوە هەڵ نەبوو کەواتە هەموو جومعەیە مەخلوقاتی خوا دەترسن لە ڕۆژی قیامەت ئەوە ترسی خوایە نەکەوەی کە من و تۆ هەمانە کەواتە ئاگاداری خۆت بە بە خۆتا بچۆرەوە هەموو باڵندەکان لەگەڵ داود پێغەمبەرا سەلامی خوای لەسەر بێت زیکری خۆیان دەکرد سبحان اللهیان دەکرد لە بەیانیان و ئێواران وە زیکری تایبەتی خۆشیان هەبوو دەیان کرد.